خانەکانی کەرکووک 286 بەندکراویان بەسەر کردە و ڕەوشی سەرجەم بەندکراوانیش باشە و پۆلیسی کەرکووکیش پابەندە بە مافەکانی مرۆڤ و ڕێکارە یاساییەکانەوە. لا کنگرێکی ڕۆژنامەوانی هاوبەشی نێوان لیژنەی وزارەتی ناوخۆی عێراق و بەڕێوەبەرایەتی پۆلیسی کەرکووک لیوا خالد عەبدولجەبار سەرۆکی لیژنەکە ئاشکرای کرد لیژنەکەیان لەسەر ڕاستپاردەی سەرۆکوەزیرانی عێراق پێکهێنراوە بەمبەستی بە دووەداچوون و بەسەرکردنەوەی زیندانیان و بەندکراوانی سەرجەم گرتوخانەکانی عێراق و تاکو ئێستاش لە 195 کارەکانیان تەواو کردووە و بڕیارە راپۆرتی لیژنەکە بەرز بکرێتەوە بۆ خودی سەرۆکوەزیران. سەبارەت بە ڕەوشی بەندکراوانی کەرکووک کە لەلایەن پۆلیسی پارێزگاکەوە لەسەر دۆسیەی جۆراوجۆر دەستگیر کراون لیوا خالد عەبدولجەبار ئاماژەی بەوە کرد سەرجەم بەندکراوەکانیان بەسەر کردوەتەوە کە ژمارەیان 286 بەندکراون و گوێبیستی کێشە و داواکارەکانیان بوون و ڕەوشی سەرجەم ئەو بەندکراوانەش باشن و پۆلیسی کەرکووک پابەندە بە مافەکانی مرۆڤ و ڕێکارە یاساییەکان. لایخۆشیەوە لیوا تۆرهان عەبدوڕەحمان جێگری بەڕێوەبەری گشتی پۆلیسی کەرکووک ئامانجی سەردانی لیژنەکەی ڕوون کردەوە و دواکەوتنی دۆسێ بەندکراوەکانشی بۆ کەمتەرخەمی دادگا گەڕاندەوە. اللجنة شكلت بصراحة في بداية العام في شهر الواحد عام 2013 واحنا غطينا تقريبا 90% و 95% من محافظات العراق وزرنا كل المحافظات. ام لجنه لسنتای سالی 2013 پیکین را لسر راس پرده سرک وزیران عراق و تاو کویستاش لسدا 95 کارکان من بجه گیند و سردانی گرتو خانه برای برایتی پولیسی کرکوک من کرد هولی پیوان و هولی جنانش من بسر کرده و لنزیک و بندکراوکان من بینی که جمعریان 286 بندکراو و یوبیسی کشو دا خوازه کانیان بوین داو من لعلی کولاروکان کرد بازیترین کرد او دوسیانی یکلایی نکراونتوا تا بکرین و دوان نکون با شویچی گشتی روشی بند کراوکان لا کرکوک باشن و پولیسی کرکوکش هیچ کم ترخمی چی ننواندوا بنامبر بند کراوکان و ما فکانی ملوویش پاریز راون ما چانت موجوده عندهم ای مشکله ما عدا قسم المشاكل اللي تم اتخاذ الاجراء قسم المشاكل تم معالجتها من قبل قيادة الشرطة من قبل مديرية الشرطة كرکوک. ام جنيرة بغاوات ام جنيرة مجموعي شزاقتي قوري وزارة داخلية هي ئیشی ئەم لیژنەیە ئەوەیە کە متابعی ئیشی مەفقوفەکان و سیژنەکان لە تەسفیلاتی کەرکووک و لە سەلاح الدین و طالەم و عێراقا بەس دوێنێ هاتم بۆ کەرکووک دوێنێ زیارەتی شوێنە تایبەتەکان کە علاقە هەیە بە تاحقیقەوە مكافحەی جرام مكافحەی ئرهاب و سەیری ئەو قەزایانان کە خەڵکی تیاگیراوە. طبعا لجنەکە زۆر مەمنون بم بەڕاستی کەرکووکیان لە محافظە گرنگەکان و لە محافظە زۆر بەشەکانە کە لە تاحقیق معایری حقوق انسان بعض المشكلات ما نقول لك قسم لما كان كدمك جيلا ونوش طبعا ختاي شطي تاني براسي زوري ختاي موضوع محاكم وتاخير كلنا محاكم او ان شاء الله شهر سنه كتب زوترين كان ماوەی چەندین ساڵە چەند لایەنێک تومەتی نابەجێ بۆ دەستگامنەکانی کەرکووک دەکەن بەوەی گوایە هاوڵاتیان لە کەرکووکەوە دەستگی دەکرێن و بەرەو زیندانەکانی هەرێم ڕەوانە دەکرێن. بەڵام ئەو لێدوانانەی لیژنەکەی وزارەتی ناوخۆی عێراق سەرجەم ئەو تومەتانەی ڕەت کردەوە. حسيب حارس كنالي آسماني كركوك بەمبەستی ئاشنابوونی ئەدیب و شاعیرانی پارچەکانی دیکەی کوردستان بە مێژوو ئەدەب و کلتور و هونەری نەتەوەییمان یەکەم فیستیڤاڵی شێعری بۆ شاعیرانی هەر چوار پارچەی کوردستان بە دروشمی شێعر ساباتێکە بۆ ناسنامەی نەتەوەییمان لە قەزای کفری ڕێک